قانع دڵ هەڵکرد چاوەکەی دۆڵاش کە خەمی کۆمەڵ گوڵی ئاوات و ئارزووی ئەوی پێش پشکوتن ژاکاندووە لە پوشپەڕی پاییزی تەمەنە ئاوڕاداتە لای چاوی خۆمار و شۆڕشی دڵ و دەروون جاسەیەکەن چ شیرین و جوان لە ژێر سەردێڕی نازداری دێتە گوفتوگو چاوەکەم مەغروری هەروە یان خەتای نازاوریە چاوەکەم مەغروری هەروە یان خەتای نازاوریە نازەوە ئاڵۆزە چاوت یا لەسەر خونخاوریە خەم لە من دێوانەتر بوو شۆڕشی دڵمی کەدی دەردی دڵ دەردێ گرانە و علەتێکی ساوریە ئاوڕی شان و بەرۆکی خۆم ئەدەم شەیدا ئەبم چون بە ئەشکی خوێنی جەرگم قرمز و گوڵناوریە ناتوانێ پێ لە ئەشکی خۆی بنێ تێپەڕ بکا مەشرەبی عاشق لەسەر ڕەسم و مەقامی هاوریە من بە شوێن دڵما گەڕام شوێنی بە خوێن دۆزیمەوە چۆن لە ڕاوچی گوم ئەبێ سەیدێ کە خوێنی جاوریە قانعی بۆیە لە هیجرا خەو لە چاوی ناکەوێ قائدەی حەسحەس وهایە کەوتە شەو بێداوریە